biz seninle gülüşürdük. Şehirlere bombalar yağardı her gece, biz durmadan sevişirdik. ئەحمەد کایە هونەرمەندێکی دیار و کورتپەروەری کوردستانە و لە ڕێی گۆرانی و میوزیکەوە خزمەتێکی زۆری بەڕەوتی هونەری کوردی و جۆشدانی گیانی کوردایەتی لە باکوور کردووە. Acımasız olma şimdi bu kadar, dün gibi çekip gitme. کایە ساڵی 1957 لە شاری مەڵاتیەی باکووری کوردستان لەدایک بووە و بە خانەوادەوە کۆچیان کردووە و لە ئەستانبوڵ گیرساونەتەوە. ئەستانبوڵ بۆ کایە مەیدانی کاری سیاسی و نان پەیداکردن و خولیابوونی هونەر و شیعر بووە. کایە بۆ بژێوی ژیانی خۆی و خێزانەکەی سەڵی لە هیچ کارێک نەکردوێتەوە و کاری شۆفێری و کرێکاری و فرۆشیاری گەڕۆکی کردووە. ئەو ژیانە وای لە کایە کردووە زیاتر بە خەمەتچینایەتی و نیشتیمانەکان ئاشنا بێ و شیعر و هونەری گۆرانی کردوتە مینبەرێک بۆ ئەوەی ئیەش و ئازارەکانی میلەتەکەی لێوە دەربڕێ و لەو چوارچەوێدا ساڵی 1985 یەکەم ئەلبومی گۆرانی خۆی بە ناوی مەرگی بچکۆل بڵاو کردەوە و ئەو ئەلبومە لەبەر ئەوەی ناوەڕۆکێکی سیاسی هەبوو لەلایەن دەوڵەتی تورکیاوە قەدەغە کرا. ئەوەش بووە هۆی ئەوەی کە کایە زیاتر دەربکەوێ و ئەستێری بدرەوشێتەوە و لەلایەن خەڵکی باکوورەوە نازناوی گۆرانی بێژی هەژارانی پێبەخشرا. Serhatta hep akşam oluyor, nasipsiz kıştan mı, yağmurdan mı, yoksa aşktan mı? Ağladıkça, ağladıkça dağlarımız yeşerecek, göreceksin. Ağladıkça, ağladıkça. لەلایەن حکوومەتی تورکیاوە زۆر دژایەتی کرا و بۆیە بە ناچاری وڵاتی بەجێهێشت و لە پاریس نیشتەجێ بوو. ساڵی 1999 بە غیابی سزای 10 ساڵ زیندانی بەسەردا سەپێنرا. بەداخەوە ئەم هونەرمەندە گەورەی کورد لە ڕۆژی 16 1999 لە تەمەنی 42 ساڵی لە دوورە وڵات و لە پاریس کۆچی دوایی کرد و لە گۆڕستانی ناودارانی ئەو شارە بە خاک سپێردرا. Söyle yağmur çamur değmedi yüreğime, şimdi ben neredeyim sen nerede? Söyle ay doğmadan düşmesin yaş gözüme, şimdi ben neredeyim sen nerede?